بەڵام کاتەی تۆ بینەرووسەری تۆڕی میدیایی ڕوودا و باش دیارە بەهۆی بانگەشەی گشتپرسی و ریفراندۆمی باشووری کوردستان کە بڕیار وایە لە 25 ئەیلول ئەنجام بدرێت. سرود و ئاهەنگ و کۆنسێرتی زۆر لە تەواوی شارەکانی کوردستان تەنانەت لە پارچەکانی دیکەی کوردستانیش ئەنجام دەدرێت. من مژدەیەکی خۆشم بۆ هەوادارانی هونەرمەند زەکەریا عەبدوڵڵا پێەیە، ئەوانەی کە باسیان دەکرد کە زەکەریا لەم کاتەدا بۆچی هەڵوێستیان نیە. تەنانەت بەشێک لە هەوادارانی زەکەریا عەبدوڵڵا بە تووڕەییەوە لە تۆڕە کۆمەڵایەتیەکان ڕەخنەی توندیان ئاراستەی هونەرمەندە دەکرد. دەیان گوت ئاخۆ زەکەریا لەکوێیە لەم کاتەدا کە زۆرینەی هونەرمەندان کۆنسێرت بۆ پشتگیری لە گشتپرسی ئەنجام دەدەن. من مژدە خۆشەکە وەیە ئەو تیمەی کە لە پشتی منەوە وەیە، ئەو تیمەی دەبینن ئەم گەنجانە تیمی ژەنیارانی هونەرمەند زەکەریا عەبدوڵڵان کە لە ئیستەنبوڵەوە لە وڵاتی تورکیاوە هاتوونەتە باشووری کوردستان بە پێی زانیاریەکانی تۆڕی میدیایی ڕوودا و لە ڕۆژی 22 یاخود 23 ئەم مانگە. لە ڕۆژی 22 یاخود 23 ئەم مانگە زەکەریا عەبدوڵڵا کۆنسێرتێکی زۆر گەورە لە شاری هەولێر ئەنجام داد. من بۆ وەرگرتنی زانیاری زیاتر دەچمە لای مورات سەکەریالێ. مورات سەکەریالێ چەند ڕۆژێک بەر لێستا لەگەڵ هاوکارانم لە ئیستەنبوڵەوە باسی لە پرۆژەی نوێی زەکەریا عەبدوڵڵا بۆ تۆڕی میدیایی ڕوودا کرد بوو. پرسیارەوەی لێ دەکەم کە ئاخۆ کۆنسێرتەکەی زەکەریا عەبدوڵڵا چۆن دەبێت و ئەوان چۆن خۆیان بۆ ئەم کۆنسێرتە ئامادە کردووە. کاک مورات، دێمە لای تۆ ئەگەر بتوانی زانیاری لەبارەی کۆنسێرتەکەی زەکەریا عەبدوڵڵا بۆ پشتگیریکردن لە گشتپرسی باشووری کوردستان بدەیتە بینەرووسەری ڕوودا. ئەنجلیکلە بڕادان توم کوردستان هەڵکنە سەرەتا خۆم و تیمەکەم ڕێز و سڵاوی خۆمان ئاراستەی خەڵکی کوردستان و خەڵکی هەولێر دەکەین. دوای ماوەیەکی زۆر جارێکی دیکە لە هەولێرین لەبەرخاتری کاک زەکەریا، ئێمە بۆ ئەنجامدانی کۆنسێرتێک هاتووین. بێگومان خەڵکی ئێرە بیری ئێمەیان کردووە و ئێمەش بیری ئەوانمان کردووە. هاتووین تا کۆنسێرتێکی نایاب پێشکەش بکەین. بەنا بەخوا کارەکان بەباشی دەڕۆن. زۆر باشە، زۆر سپاس مورات سەکالێر بەرەبەری گروپی میوزیکی و هونەرمەند زەکەریا عەبدوڵڵایە لە ماوەی ڕابردوو تەواوی یاخود زۆرینەی ئەلبومی گۆرانیەکانی زەکەریا عەبدوڵڵا لەلایەن مورات سەکەریالە لە ئیستەنبوڵەوە کاری میوزیک و کاری بەشێکیان کاری دابەشکردنی میوزیکی بۆ کراوە لە ڕۆژی 22 یاخود 23 مانگ. خۆتان ئامادە بکەن هەوادارانی زەکەریا عەبدوڵڵا لە شاری هەولێر ئامادەی کۆنسێرتەکەی زەکەریا بن بۆ پشتیوانی لە گشتپرسی باشووری کوردستان.